مدر فتی اوی هەیە بۆ ساڵەکانی ڕاب داهاتوو ئەم هەموارە بکرێ یان دەبێ و سێ ساڵە تێپەڕێنێ یاسایەك بەدەر نیە لە هەموارکردنەوە بە مەرجنیە بە یاسای بودجەشەوە دواجار یاساکان لە پەرلەمانەکان کە دەرەچێ بۆ ڕێکخستنی ژیانی کۆمەڵگایە من ئەمە چەند جاری دیکەش وتووە یاسای بودجەش هاوشێوەی هەر یاسایەکی تر قابیلی ئەوەیە کەوا هەموار بکرێتەوە جا لە چەند بڕگەیەکی تایبەت بە هەرێم بێ یاخود ئەو بڕگانەی تریشی کەوا حکومەتی فیدراڵی خۆی تانەی لێیا بوو لە دادگای فیدراڵی یعنی مانای وایە تەنانەت حکومەتی فیدراڵ خۆشی هەندێک ڕووبەڕی ئاستەنگ بۆ تۆ لە جێبەجێکردنی یاسای بودجە بەهۆی داڕشتنی ئەو دەقانەی کە لە ناو یاساکەیا هاتووە یاخود ئەو مادانی کەوا بۆی اضافه کراوە هەر بووە مەسەلەی هەموارکردنەوە بابەتێکی واردە یعنی هاوشێوەی هەر یاسایەکی تر بەڵام بەنسبەت یاسای موازنەوە ڕەنگە پێویستی بە زەمینە سازیە کە بێت لە ڕووی سیاسیەوە کە ئەمڕۆ ڕەنگە شاندەکەی هەرێمی کوردستان زیاتر لەسەر ئەم تەوەرە کاریان کردبێت کەوا چۆن بتوانێت کۆدەنگیەک ڕەزامەندیەک لەگەڵ لایەنە سیاسیەکانی کە دروست بێت لەسەر ئەم بابەتە چونکە ئەمە ڕەنگە توانی بڵێن ڕەنگە یەکەم جار بێ داوای ئەوە بکرێت کەوا یاسای بودجە هەموار بکرێتەوە چونکە یاساکانی تر ئاساییە کاتێک کە داوای هەموارکردنەوەی بۆ کرێ بەڵام ئەمە ڕەنگە بە حکومەوەی کەوە یاسای موازنە ساڵانەیە لەبەرەوە ڕەنگە شتێکی نوێ بێ بۆ دۆخی عێراق کە داوای هەموارکردنەوەی یاسای موازنە بکرێ بەڵام ئەمە کاتی زۆری ناوێ گەر بێت و کۆدەنگیەکی هەبێ زەمینە سازیەکی سیاسی بۆ بکرێ تەنها بە دانیشتنێکی پەرلەمان ئەکرێ ئەوەی کەوا پێویستە لەناو مادەی 11 بەتایبەتی و مادەی 12 هەموار بکرێتەوە ئەو گرفتە بەشێکی زۆری گرفتە سەرەکیەکەی هەرمی کوردستان کۆتایی پێ بهێنرێ